هەولێر دەکەوێتەوە. بەڵێ سڵاوت لێبێتن دیارە ئەمە بازاری قەیسەریە لە شاری هەولێر لە دوای نوێژی خەوتنانەوە ئاگر لێرە کەوتۆتەوە لە سێ ناوچە لێرانە ئاگر کەوتۆتەوە و تیمەکانی بەرگری شارستانی هەولێر کە خۆی ئەبینێتەوە لە زیاتر لە 20 تیم تەواوی تیمەکانی بەرگری شارستانی هەولێر هاتوونەتە ئێرانە بۆ کۆنتڕۆڵکردنی ئاگرەکە، دیارە ئاگرەکە تەشەنەی کردووە و گەورەیە تاوەکو ئێستاش کۆنتڕۆل نەکراوە. لە ئێستادا وەک ئەبینن هاوڵاتیان سەرقاڵی ئەوەن کە بەشێکیان کەلوپەلەکانیان ڕزگارەکەن ئەوانەی کە ئاگری نەکەوتۆتەوە ئەو شوێنانەی کە ئاگری لێ نەکەوتۆتەوە هەوڵی ڕزگارکردنی کەلوپەلەکانیان ئەدەن ئەو شوێنانەی تریش کە ئاگری لێ لە ئێستادا تیمەکانی بەرگری شارستانی لە سێ لاوە لە بازاڕی قەیسەری سەرقاڵی کۆنترۆڵکردنی ئاگرەکەن. من لەگەڵ بەشێک لە کارمەندانی بەرگری شارستانی هەولێر قسەم کرد، ئەوان ئەڵێن تاوەکو ئێستا هۆکاری ئاگرەکە دیار نییە کە ئاگرەکە لە چی کەوتۆتەوە. ئەوان لە ئێستادا سەرقاڵی کۆنترۆڵکردنی ئاگرەکەن بۆ ئەوەی زەرەر و زیانی ئاگرەکە کەم بێتەوە و قەبارەی زیانەکان کەمتر بێتەوە، دیارە تیمێکی زۆر لە بەرگری شارستانی و ئاسایش و پۆلیس لێرانە بوونیان هەیە هاوکارن بۆ ئەوەی ئەم ئاگرە لێرە کۆنترۆل بکرێتن دیارە زۆرینەی ئەو هاوڵاتیانە کاسبکارانەی کە لێرانە دوکانیان هەیە هاتوونەتە ئێرانە بۆ ئەوەی بتوانن بەشێک لە کەلوپەلەکانی خۆیان ڕزگاری بکەن بۆ ئەوەی ئاگر تاوەکو ئاگر نەکەوتۆتەوە شوێنانە دیارە زیاتر لە 20 تیم لێرە سەرقاڵی ئاگر بژاندنەوەن سڵاوت لێبێتن ئاگرەکە لە کەیەوە کەوتۆتەوە گەر زانیاریت هەبێت والله من سەعات نۆ چل دقە بوو ئەوها بوو تەلەفۆنیان بۆ کردم گوتیان قەیسەری ئاگری گرتیە هاتین ئاگری گرتبوو بیدایەت زینێ نەدایم بچینە ژوورێ بەس چوینە ژۆرێ هیچ دەرنەچوو هەمووی سوتایە. دوکانت هەیە تۆ؟ بەڵێ دوکانم هەیە. دوکانەکەی تۆ هی چیە؟ جل و بەرگە. سوتاوە؟ هیچ دەرنەچووە. دیار نییە لە چیوە ئاگرەکە؟ نا وەڵای مەعلوماتمان نییە هیچ جارێ. لە ئێستادا هەر سەرقاڵی ئاگر بژاندنەوە؟ هەر خەریکن چووم ئاگرەکە کۆنتڕۆل نەکراوە تا ئێستا. چەند دوکانە بێتن ئەگەر زانیاریت هەبێ لە ڕیزی دوکانەکەی نییە چەند دوکانە بەڵام زۆرە ئیحتیمالە هەتا 200 دوکانی سوتابیتن. 200 دوکان سوتاوە. لە چەند لاوە ئاگری گرتووە؟ لە بیدایەتی لە کن مزگەفتێ هاتیە ئاگرەکەی گرتیە تا لە کۆڵانی خەیاتان هاتیە. هاوڵاتیان کەلوپەلەکانی خۆیان ڕزگارەکەن لە ئێستا؟ ئەوە خەریکنەوە هەیە هەمووی ئەوە بووە تێک چووە ئەوەی ڕزگاریش بکاتن. زۆر سپاس دەکەم. دیارە وەک ئەو هاوڵاتی ئاماژەی پێدا کە 200 دوکانێک ئەبێتن لێرە ئاگری گرتووە بزانم چەند شایەت حاڵێکی تر وەرەگرم سڵاوت لێبێتن ئەگەر زانیاریت هەبێ لەسەر ئاگرەکە. بەخوا هیچ زانیاریەکم نییە برای بەڕێز. دوکانی تۆش لێرە هەیە؟ بەرێ دوکانم لێرەیە بەس الحمدللە لەمە دوورە بەس ئەوانەی لە ژۆرێکە زیانیان پێگەوتووە هەر وەکو خۆمن هیچ فەرقی نییە. توانیوتانە کەلوپەلەکانی خۆتان ڕزگار بکەن؟ ناتوانین دەری بینین چکە لەبەرەوەی هەموو لە ژوورێ مەجالی وەی نییە ئەشایەکەی بیننە دەرێ. مەترسی نییە تەشەنە مەترسی هەیە بەرێ وەڵا تا ئێستا ئەوە نێزیکەی دوو سەعاتە ئاگرەکە نەکوژایتەوە. ئەوەی زانیاریت هەبێ نزیک بووبیتەوە لە دوکانەکان ئاگرەکە هیچ زانیاریەکم نییە هیچ زانیاریەکم نییە نازانم زانیاریم نییە. زۆر سوپاس دەکەم دیارە ئەمەش یەکێکی تر بوو لەو کاسبکارانەی کە لێرە دوکانی هەیە دیارە دوکانێکی زۆر لێرە ئاگری گرتووە و تاوەکو ئێستا ئاگرەکە نەتوانراوە کۆنترۆل بکرێتن و بەردەوام تیمەکان سەرقاڵی ئەوەن کە ئاگرەکە بەرەو کۆنترۆلکردن ببن دیارە داواش لە هاوڵاتیانە کا بەرگری شارستانی هاوکاریان بن بۆ ئەوەی بتوانن ئەم ئاگرە کۆنترۆل بکەن بۆ زیاتر پەشە نەسەنێت چکە دوکانێکی زۆر لێرە بوونی هەیە خوا نەخواستە گەر ئاگرەکە زیاتر بێتن زەرەر و زیانی قەبارەکان گەورەتر ئەبێتن لە ماوەیەدا ئەمە سێم ئاگرە لە پارێزگای هەولێر بکەوێتەوە بەهۆیەوە چەندین دوکان بسووتێن زۆرینەی ئەو ئاگرانەش کە لە هەولێر کەوتونەتەوە ئاماژەیان پێداوە زیاتر ئەوانە بووینە کە بەهۆی شۆرتی کارەباوە بووە بەڵام تاوەکو ئێستا دیار نییە کە هۆکاری ئەم ئاگر کەوتنەوەیە لە بازاری قەیسەری لە پارێزگای هەولێر هۆکارەکەی ئاخۆ چییە شۆرتی کارەبا یاخود شتی دیکە بوونی هەیە ئێمە ویستمان لەگەڵ پارێزگاری هەولێر قسە بکەین دیارە ئەویش لێرانە ئامادەیی هەبوو بەڵام ئامادە نەبوو بۆ کەناڵەکانی ڕاگەیاندن لێرە قسە بکاتن من هەوڵەدەم چەند شایەت حاڵێکی تر وەربگرم لێرە سڵاوت لێبێتن ئێوەش دوکانتان لێرەیە زۆر سپاس دەکەین. سڵاوت لێبێتن ئاگرەکە چ زانیاری لەسەر هەیە؟ بەڵێ دیارە ئاگرەکە تاوەکو ئێستاش بەردەوامی هەیە و تیمەکانی بەرگری شارستانی لێرە بەردەوام سەرقاڵن بۆ کوژاندنەوەی ئاگر لە بازاڕی قەیسەری لە پارێزگای هەولێر. دیارە لێرانەش سەرجەمە و کاسبکارانەی کە لێرە دوکانیان هەیە هاتوونەتە ئێرە و ئامادەیان هەیە دیارە ئاگرەکە لە سێلاوە کەوتۆتەوە لە بازاڕی قەیسەری شاری هەولێر لە دوای نوێژی خەوتنانەوە ئاگرەکە کەوتۆتەوە ئاگرەکە تاوەکو ئێستا بەردەوامی هەیە و ئاگرەکە تاوەکو ئێستا کۆنتترۆل نەکراوە دیارە و دوکانانە زۆرینەیان ئەوانن کە دوکانی جلوبەرگن بۆیە ئاگرەکە کۆنتترۆلکردنی تاڕادەیەک ئەستەمە بۆیە تیمێکی زۆر من لەگەڵ چەند کارمەندێک کە قسەم کرد ئاماژەی بۆدا زۆرینەی تیمەکانی بەرگری شارستانی هەولێر لێرانە بوونیان هەیە زۆرینەی تیمەکان هاتوونە تێرانە بۆی سەرقاڵی بژانەوەی ئەم ئاگرن و سەرقاڵی ئەوەن کە قەبارەی ئەم ئاگرە کەم بکەنەوە. سڵاوت لێبێتن تۆش لێرە کاسب کاری دوکانت هەیە؟ وەڵای کوڕە پورەکم دوکانی هەیە هاتنە یارمەتی دەنەگار شەشی پێ پێمان بکرێت لە بۆی دەکەین. چیتان کرد وای توانیتانە کەلوپەلەکانتان؟ وەڵای تا ئێستا هیچ دەستکاریمان نەکردیە بەرنامەمان نیە تا ئەو دەقەی بەس ئەگەر زانیمان ئاگرەکە تەشەنەی سەند بەرنامەمان هەیە دەستکاری کەین. ئاگرەکە تەشەنەی سەندووە لە لای دوکانەکانی؟ بەخوای هێشتا مایە. ئیشاڵا دیارە چەند دوکان سوتاوە؟ دیار نیە بەخوای. ئاگرەکە لە هیچ شوێنێک کۆنتڕۆل کراوە؟ جارێ دیار نیە بەس ئەگەر هەیە کۆنتڕۆل بکرێ ئیشاڵا. لە چەند لاوە ئاگری گرتووە؟ بەخوای جارێ یەک لایە بەس دیار نیە بە تەفاسیل چەندە. بزەبت لە چ کاتێکەوە ئاگری کردووە ئاگادار نازانم من تازە هاتم تەلەفۆنیان لۆ کردم هاتم نازانم بزەبت. هیچ هاوڵاتیەک هەوڵی ڕزگارکردنی کەلوپەلەکانیان ئەدەن؟ نا وەڵا تا ئێستا نا بەس بەرنامەیان هەیە ئەگەر ئاگرەکە تەشەنێسان هەژنێ بەرنامەش دادەن ئینشاڵڵا. ئەو دوکانانە چین کە ئاگریان گرت؟ بەرگن هەمووی. زۆر سپاس زۆر سپاس. دیارە مەشێکەیشتر لە هاوڵاتیانە بوو کە بە هانای یەکێک لە خزمەکانیەوە هاتووە ئاماژەی پێدا زۆرینەی ئەو دوکانانەی کە لێرە ئاگریان ئازاد گرتووە دوکانی ئەگەر گوێبیستی منی ئەمەوێ بپرسم ئەو قەرەباڵغیە کێشەی بۆ تیمەکانی بەرگری شارستانی دروست نەکردووە بۆ کۆنتڕۆڵکردنی ئاگرەکە؟ بەردەوامی هەیە. تیمێکی زۆر لێرە ئامادەی هەیە بۆ کۆنتترۆلکردنی ئاگرەکە بەڵام دیارە قەبارەی ئاگرەکە بە ڕێژەیەکە کە تاوەکو ئێستا ئەو تیمە زۆرەی کە لێرە ئامادەی هەیە نەیتوانیوە بە تەواوی ئاگرەکە کۆنتترۆل بکرێتن شوێنی ئەو ئاگری کە لێکەوتۆتەوە کەمێک لە ئێمەوە دوورە ئێمە ناتوانین بچینە ئەو شوێنە هێزەکانی پۆلیس ڕێگە بە هاوڵاتیان و بە کەناڵەکانی ڕاگەیاندن نادەن بچنە نزیکی ئاگرەکەوە بەڵام چەند سەد مەترێک کەم لە ئێمەوە دوورە تاوەکو ئێستا بەپێی و زانیارە ئێمە لە هاوڵاتیان وەرمان گرتووە کۆنترۆل نەکراوە سڵاوت لێ بێتن چ زانیاریت هەیە لەسەر ئاگرە تاوەکو ئێستا ئاگرەکە کۆنترۆل کراوە نازانم وەڵا ئێستا ئازاد ئەگەر گوێبیستی منی ئازاد ئەگەر بەرپرسانی بەرگری شارستانی لە نزیکت هەیە هەوڵ بدە زانیاری لەوانەوە بگوازیتەوە بزانی تیمەکان گەیشتوون بەچی لە کۆنتڕۆڵکردنی ئاگرەکە و لە چەند لاوە هەوڵی کۆنتڕۆڵکردنی ئەدەن. بەڵێ دیارە تیمەکانی بەرگری شارستانی تاوەکو ئێستا قسەیان بۆ کەناڵەکانی ڕاگەیاندن نەکردووە سەبارەت بە بڵێن کۆنترۆڵکردنی ئاگرەکە ئەوان بەردەوام کارمەندانیان لە کاردانە بۆ ئەوەی بتوانن ئاگرەکە کۆنترۆل بکەن و سەرجەم تیمەکانیان کە زیاتر لە 20 تیمە بێتن بوونی هەیە لێرە لە چەندین لاوە زیاتر لە سێ چوار لایەوە ئەوان بەردەوام سەرقاڵی ئەوەن کە ئاگرەکە کۆنترۆل بکەن ئەمە دیارە یەکێکە لە کارمەندانی بەرگری شارستانی ئەویش بەرەو شوێنی ئاگرەکە ئەڕواتن و قیناعی بەستووە باش بۆ ئەوەی لە کاتی ئاگر بژێنەوە پارێزراو بێتن ئازاد ئەمە ئازاد ئەمەوێت هاوڵاتیان ئەمەوێت بپرسم بەردەوام کە لەوەی هەندێکیان ئەوانەی کە دوکانیان زانیاری شیکاری دوورە لە دەست ئاگرەکە نەکەوتوو هۆکار چییە ماوە کەلوپەلەکانی ماوە خۆیان ئەگوازنەوە بۆ ئەوەی خوا نەخواستە لە ئەگەری تەشەنەسەندنی ئاگرەکە بتوانن قەبارەی زیانەکانیان کەم بێتەوە تاوەکو ئێستا هیچ تاوەکو ئێستا. ئەمە وەک ئەیبینن لە ئێستادا بەشێک لەو کەلوپەلانەی هاوڵاتیان خۆیان ئەیگوازنەوە. ئەوەی لە وێنەکان دیارە هاوڵاتیان بوون بەشێک لە کەلوپەلەکانی خۆیان لەم دوکانانە ئەگواستەوە و ئازاد ئەمەوێت بزانم تا ئێستا زانیاری شیکاریت دەستکەوتووە لەوەی کە هۆکار چییە ماوە ماوە بازاڕەکانی هەولێر ئاگری تێبەرەبێت؟ هۆکار چییە کە ئەم بازاڕانەی هەولێر بە زۆریش ئەو بازاڕانەن کە بازاڕی ئەهلی ئەهلی ناوەندن، ئەهلی وەسەتن لە خەڵکی؟ ئەو شتانەی کە دێن کە سوورن. ئازاد گوێبیستی منی؟ ئازاد؟ بەڵێ بەڕێزان ئەو دیمەنانەی دەیبینن دیمەنی لایەکی بازاڕی قەیسەری هەولێرە کە ئاگری تێبەربووە لە بازاڕەکە و بەشێکی زۆر وەکو شایەتحاڵەکان باسیان کرد کە زیاتر لە 200 دوکان بە تەواوی سووتاون و کەلوپەلەکانیان نەتوانراوە ڕزگار بکرێت و هەروەها وەکو پەیامنێرمان گواستیەوە کە زیاتر لە 20 تیمی بەرگری شارستانی هەوڵی کۆنترۆڵکردنی ئاگرەکە دەدەن و خەڵکێکی زۆریش لە شوێنی ڕووداوەکە کۆبوونەتەوە، دیارە خاوەنی دوکانەکانن و کە ئەمەش خۆی گرفت بۆ کۆنترۆڵکردنی ئاگرەکەش دروست دەکات لە هەمان کاتدا. لە لایەکی دیکەشەوە ماوە ماوە بازاڕەکانی هەولێر تووشی ئەم حاڵەتە ئەبێت تاوەکو ئێستا وەڵامێکی شیکاری بۆ ئەوەی کە هۆکار چییە ماوە ماوە ئەم ئاگرانە لە بازاڕەکانی هەولێر دەکەوێتەوە، ماوەکانی ڕابردوو بینیمان لە بازاڕی لەنگەی.